هەندێ مولاحەزە هەیە نەوەکا فریای نەکەوین هەتاوەکو یەکی یەکی 2000 کە بە تەئکید ئیحتیفالاتێکی زۆر زۆر ئەکرێ بە نیسبەتی ئەوروپا و ئەمریکا و ئوسترالیا و ئەو وڵاتانەوە تەنها لە ئەڵمانیا یانزە ملیۆن دۆلار تەرخان کراوە بۆ ئەو شەوە کە ئەبێ بە سەعات دوانزەی شەو ئەو هەموو پارەیە ئەکرێ بە ئاسمانا وەسوتێ و خەڵکێکیش لە برسا ئەمرن. بە نیسبەتی وڵاتی ئێمەشەوە هەروەکو چاولێکەری خەڵکانێک کە زۆر موعجیبن بە ئەوروپا، حەزەکەن هەموو شتێکی ئەوروپا هەر بە گەش ئەبینن و ئەیناسێنن، بە ئیجابی ئەیناسن و ئەیناسێنن، حەزەکەن دیسان لەمەشا هەر بگەڕێنەوە سەر ئەو، بەڵام بە نیسبەت ئینسانی موسڵمانی مولتەزیمەوە بۆی جائیز نییە حەفلە بکا بە موناسەبەی یەکی یەکی دووهەزارەوە، بۆی جائیز نییە شەرعەن حەفلە بگێڕێ نە لە ماڵی خۆیا نە لە دەرێ. نە جلوبەرگی تازە لەو ڕۆژەیا بیەوێ لەبەری کا یان خواردنێکی تایبەتی لەوێیا بیەوێ دروستی بکا. هەروەها جائیزیش نیە بە مەسیحیەک بڵێی جەژنت پیرۆز بێ، بەڵام باشتر وایە پێی بڵێین ساڵێکی خۆش، هیوادارم ساڵی داهاتووت خۆشتر بێ، مەسەلەن لەو جۆرە ئوسلوبانەی هی مجامەلە کردن و قسە کردن، بەڵام جائیز نیە بە سیغەی موبارەک بوون پێی بوترێت، چونکە ئەم جەژنە ئەگەر بێت و ئێمە موبارەکباییمان لێ کردن و ئیقراری جەژنەکەمان لەسەر کردن یەعنی قورئانمان بە درۆ خستۆتەوە کە خوای پەروەردگار ئەفەرمێ ئەوان عیسایان نەکوشتووە ئەمانیش باوەڕیان وایە کە لە سێدارە دراوە و هەڵواسراوە بە دارا. لەبەرئەوە جائیز نییە. دیسان جائیز نییە بە نیسبەت ئینسانی موسڵمانەوە بەشداربوونی لە حەفلەی ئەوانە یان چوونی بۆ ناو کەنیسە. لەبەرئەوە موسڵمانان پێویستە ئەو ئاگەدارییان هەبێ. بە نیسبەتی مەسیحیشەوە، مەسیحییەکانی وڵاتی ئێمەش مەعنای وا نییە ئەوە حەقێکی ئەوانمان هەزم کردبێ، بەڵکو چۆن ئەوان هەڵوێستی دینی و شەرعی و عورفی خۆیان هەیە لەسەر مزگەوتی ئێمە و ئیلتیزامی ئێمە و قورئانی ئێمە، ئێمە باوەڕمان بە سەیدنا عیسا هەیە، ئەوان باوەڕیان بە سەیدنا محەممەد نییە کە پێغەمبەرە عەلەیهی سڵات وەسەلام. و ئەوەش ئەگەڕێتەوە بۆ لایەنی خۆیان، هەموو لایەکیشمان وەکو هاووڵاتی یەک دارالئیسلام پێکەوە هەموو ژیاوین و ساڵەهای ساڵیشە ئەو کەنیسانەش کە لە وڵاتی ئیسلاما هەبوون مەگەر سیاسییەکان بەکاریان هێنابێ مزگەوت دژی کەنیسە و کەنیسە دژی مزگەوتی موسڵمان و کەنیسەی نەسرانی و مەعبەدی یا بیەعی یەهودی و ئاتشکەدەی یانی ئاگرخانەی مەجوسی بە درێژایی تاریخ لە وڵاتی ئیسلاما هەر هەبوون.